لە چوارچێوەی کار و پرۆژەی کابینەی نوێیە گرنگیەک و تایبەتی یاخود بڵین گرنگیەکی زۆر دراوە بە ڕێگەوبانی هەرێمی کوردستان بە ئاوادانکردنەوە بە نۆژەنکردنەوە بە دروستکردنیشی. ئێستا باسی ڕێگەوبانی خەلیفان سپیلکەکەین کە ئەمڕۆ بە بەشداری بە ئامادەبوونی سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان بەردی بناغی لێدرا. بۆتان باسەکەم کام پرۆژەیە چەنێک تێچوێتی و بە چەند ڕۆژ تەواو بێت و سوودەکانیشی چییە بۆ و ناوچەیە. سەرەتا باسیەوە بکەین کە پرۆژەکانی ڕێگەوبان بە گشتی لە ناو کابینەی نوێمدا تا ئێستا 60 پرۆژە ئەنجام دراوە کە تایبەت بووە بە ڕێگەوبان. لەو 60 پرۆژەیە بە گوژمەی 854 ملیارد دینار زیاتر خەرجی بۆ دانراوە بۆ دابینکراوە کە 1912 کیلۆمەتر ئەمە ڕێژەیەکی زۆر دوور و درێژە و تەواوی ئەو ڕێگە یاخود ئەو کیلۆمەترە تەواو کراوە. ئەمە بە گشتی پرۆژەکانی ڕێگەوبان بوون لە چوارچێوەی کار و بەرنامەی کابینەی نوێمدا. جا پرۆژەکان لە چەند پارێزگایەك ئەنجام دراون کە پشکی شێر زیاتر بەرهەولێر کەوتووە 24 پرۆژە و لە سلێمانی 12 پرۆژە و دهۆک 10 پرۆژە و هەڵەبجە 10 پرۆژە و لە ڕاپەڕین و گەرمیانیش دوو پرۆژە ئەنجام دراوە کە هەموویان بۆ دروستکردنی ڕێگەوبان بووە بە مەبەستی بەهێزکردنی ژێرخانی ئابووری لەبەرەوەی جگە لە هاتوچۆی هاوڵاتیان هاتوچۆی بارهەڵگرەکانی تایە کە بەمەبەستی بازرگانیکردنی کاڵا و هێنان و بردنی بۆ ناو شار و شارۆچکەکانی دیکە. ئەمە هەمووی بۆتەهۆیەوەی کە کابینەی نوێم گرنگیەکی زیاتر بە ڕێگەوبان داد بۆ بەهێزکردنی ژێرخانی ئابووری. درێژی ڕێگەکان لە هەر چوار پارێزگاکە بەم شێوەیە کە لە هەولێر درێژترین ڕێگە 661 کیلۆمەتر جێبەجێ کراوە لە پرۆژەی جیاجیا کە بۆ باسکردن 24 پرۆژە بوو و لە سلێمانی 432.4 کیلۆمەتر پرۆژەی ڕێگەوبان جێبەجێ کراوە و تەواو کراوە و لە پارێزگای دهۆک بە هەمان شێوە 236 کیلۆمەتر ڕێگەوبان دروست کراوە بۆ ئاسانکاری هاتوچۆی هاوڵاتیان و بازرگانان و بارهەڵگرەکانیش و لە هەڵەبجە 81 کیلۆمەتر 65 پرۆژە کە بۆ ڕێگەوبان بووە ئەمەش بە هەمان شێوە ئەنجام درا و جێبەجێکراوە لە داهاتوشدا کابینەی نوێم پرۆژەی دیکە ئەبێت. لەبەرەوەی ئەمڕۆش سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان ڕایگەیاند کە پرۆژەیان بۆ بەهێزکردنی ژێرخانی ئابووری بە تایبەت لە ڕێگەوباندا بەردەوامە بێت و بەردەوامیش هەوڵی زیاتر دەدەن. پرۆژەی جوتسایدی خەلیفان سپیلک باس بکەین یاخود سپیلک خەلیفان کە ئیدارەی سەربەخۆی سۆران بە خەلیفانەوە بەستێتەوە ئەم ڕێگەیە پێشتر چەندین حاڵەتی کتوپڕ یاخود ڕووداوی هاتوچۆ لێ ڕوویداوە و بەڵام ئێستا بە تەواوکردنی ئەم پرۆژەیە بەشێک لەو کێشە و گیرگرفتانە تەواو بێت. درێژی ئەم ڕێگەیە یاخود بڵێن پرۆژەی جوتسایدەکە 8.5 کیلۆمەتر درێژەکەیەتی ئەمە کە وەکو باسم کرد هەردوو ئیدارەی سەربەخۆی سۆران و خەلیفان بە یەکەوە بەستێتەوە بە تایبەت ئەو ڕێگایەک ساید بوو بۆ هاوڵاتیان زۆر گرفتی دروست کرد بوو ئەگەر حاڵەتێکی هاتوچۆ ڕووی بایە یاخود ڕووداوێک ڕووی بایە و کاتە بە چەندین سەعات یاخود بە چەندین کاتژمێر هاوڵاتیان تووشی جەنجاڵیە بوون و مەحتەلە بوون. جگە لەوە ئەم پرۆژێ 64.234 ملیارد دینار گوژمەیەتی ئەوەی بۆ دابین کراوە تا تەواوە کرێ کە ماوەی تەوابوونیشی یاخود جێبەجێکردنی پرۆژەکە 600 ڕۆژە ئەبێت لەو ماوەیەدا کۆتایی بە کارەکانی بهێنرێت. ئایا ئەم ڕێگەیە تا چەند کاریگەریە بێت لەسەر بەهێزکردنی ژێرخانی ئابووری و بازرگانی لە نێوان شار و شارۆچکەکان و هەردوو ئیدارەکەش؟